خۆی کاتێک کە باسی کارامەیی دەکەین، یانی جوڵە، یانی بەکارخستنی ئەو توانایەی کە لە منداڵدا هەیە. زۆر جار دایک و باوک بۆ ئەوەی کە ئەم توانایە لە منداڵدا بدۆزێتەوە ئەبێت ئاستی ڕۆشنبیری بەرز بێت، بە تایبەت لەسەر ئەو بابەتە دەروونیانەی کە پەیوەستە بە منداڵەوە. لە دەروونزانیدا کاتێک کە پێناسەیەک بۆ منداڵ دەکەین ئەڵێن، یان بۆ پرۆسە عقلیەکان دەکەین دەڵێ واتە پرۆسە عقلیەکان واتە گۆڕانکاری لە ڕفتاری تاک. ڕفتار چی دەگرێتەوە؟ لایەنی جەستەی دەگرێتەوە، لایەنی سۆزی منداڵ دەگرێتەوە، لایەنی معریفیشی دەگرێتەوە. زانایانی دەروونزانی و زانایان بە گشتی ئەڵێن هەر منداڵێک لە ڕۆژێکدا هێندەی 21 کەس پێویستی بە جوڵە هەیە. تۆ کاتێک کە منداڵێکت هەیە وەکو دایک و باوک ئەڵێی منداڵەکەم زۆر جوڵە دەکا، حەرەکەی زۆرە، کەسێکی بزێوە، تۆ بزانە ئەگەر ئەو منداڵەت بەقەدەر 21 کەس جوڵاوە منداڵێکی ئاساییە و پێویستیشە بجوڵێ، ئەگەر نەجوڵێت ئەو منداڵە نەقسێکی هەیە، دوای ئەوە کێشەی تری بۆ دروست دەبێت، چونکە منداڵ لە ڕووی جەستەییەوە ئێسکەکانی گەشە دەکات، ماسولکەکانی گەشە دەکات، ئەندامەکانی لەشی گەشە دەکات، ئەگەر نەجوڵا ئەو کاتە کێشە لە گەشەی دروست دەبێت. بۆیە تۆ ئەبێ فرسەت بدۆزیتەوە، کات بدۆزیتەوە بۆی منداڵەکەت بەریتە شوێنی یاری، منداڵەکەت بەریتە مەلەوانی، منداڵەکەت بەریتە وەرزش، بۆ ئەوەی بەشێک لەو چاڵاکیە، لەو وزەیە کە هەیەتی بەگەڕی بخات و لە ڕووی جەستەیشەوە گەشە بکات. دووەم بەش لایەنی سۆزیە، بۆ نمونە تۆ دەبێ ئەو منداڵە خۆشەویستی پێ بدەیت، هەست و سۆزی پێ بدەیت، بەردەوام گرنگی پێ بدەیت. ئەگەر ئەوانەت کرد ئەوجا دێی لەسەر لایەنە مەعریفیەکەی کار دەکەی. بەڵام دایک و باوک وا تێگەیوە کە منداڵ دەبێت قوتابخانە پەروەردەی بکا، قوتابخانە ئامادەی بکە، ئاخر هەموو شتێک لەسەر قوتابخانە نییە، بەشێکی زۆری وەکو دایک و باوک دەکەوێتە سەر تۆ. ئێستا وڵاتە پێشکەوتووەکان گەیشتوونەتە ئەو ڕاستیەی کە باشترین شێواز بۆ فێرکردن وەرزشکردنە، یاخود هەوڵ بدەیت لە ڕێگای ڕاهێنانەوە، لە ڕێگای وەرزشەوە منداڵەکەت پەرە پێ بدەیت. ئێستا ئێمە لە ڕابردوو کۆمەڵی شتمان هەبوو، مناڵ لە کۆڵان پەروەردە دەکرا، لەگەڵ خەڵک تێکەڵ دەبوو، ئەو پەروەردەکردنە، ئەو بەرکەوتنەی لەگەڵ خەڵک، ئەو یاریکردنە وای دەکرد بەشێک لە کێشەکانی چارەسەر بێ. ئێستا منداڵ بە دیار مۆبایلەکە و دانیشتوە بە چاوی گەشە دەکات، لە کاتێکدا تۆ پێویستە هەستەکانی تری منداڵیش گەشە پێ بدەیت، بیستنە، بینینە، لەمسکردنە، یاریکردنە لەگەڵ هاوڕێیەکانی. ئەگەر ئەوانەی پەرەی سەند منداڵ هەموو هەستەکانی بەیەکەوە گەشە دەکات، بەڵام تۆ بەس گرنگیت بە چاوی دا و لە دیار مۆبایلێکەوە دادنا، هەستەکانی تر لە گەشە دوا دەکەونەوە. کاتێک کۆمەڵێک کێشەی تری بەدوادا دێ، کێشەی دوورەپەرێزی کۆمەڵایەتی بەدوادا دێ، کێشەی ئۆتیزمی بەدوادا دێ، کێشەی دواکەوتەی عەقڵی بەدوادا دێ. ئێستا چەندین منداڵمان هەیە لە تەمەنی 14 15 ساڵە، بەڵام لە عەقڵ تەمەنی 8 ساڵە، 9 ساڵ، منداڵێکی 7 ساڵان مامەڵە دەکا. ئەوانە دەبێت کاریان لەسەر بکرێتەوە بۆی لە تەمەنی عەقڵیشدا گەشە بسێنن. بۆیە یاریکردن یەکێکە لەوانەی کە منداڵ لە ڕووی جەستەیەوە گەشە دەکات. چۆ گەر منداڵێک نەجوڵا ئەو کاتێک کێشەی لە لایەنی جەستەیەوە بۆ دروست دەبێت، بەرگری لاواز دەبێت، بە ئاسان تووشی نەخۆشی دەکەوێت، تووشی خەوزڕان دەبێت، ناتوانێت خواردن بخوات و زوو تووشی ئێسکەکانی تووشی شکان دەبن. کەواتە وەرزشکردن و یاریکردن یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی سەرەتا تۆ دەبێت لە لایەنی جەستەیەوە کار لەسەر منداڵ. دۆزینەوەی بەهرە لە منداڵدا بەوە دەدۆزرێتەوە پرسیارانەی کە لە تۆ دەکات. بەشێک لە دەروونزانان ئەڵێن منداڵ ڕۆژانە تا 100 پرسیار لە تۆ بکات منداڵێکی ئاساییە، منداڵێکی زۆر ڕەو نییە. بەڵام تۆ تا چەند تاقەتی ئەوەت هەیە جوابی پرسیارەکانی منداڵەکەت بدەیتەوە؟ منداڵ لە ڕێگای پرسیارانەی کە لە دایک و باوکی دەکات بەشێکی زۆری ئەو توانا و بەهرانەی خۆی دەدۆزێتەوە. بۆ نمونە لە بواری دینیەوە پرسیار لە دایکی دەکات، دایە خوا لە کوێیە؟ خوا ئێمەی خۆش دەوێ؟ خوای گەورە بۆچی مرۆڤی دروست کردو؟ تۆ دەبێت تاقەتت هەبێت جوابی ئەو پرسیارانەی منداڵ بدەیتەوە. ئەگەر تاقەتت نەبوو ئیتر وردە وردە ئەو منداڵە دوا دەکەوێت لەوەی کە چۆن وڵامی ئەو پرسیارانە بدۆزێتەوە کە لەو تەمەنە هەیەتی. ئیتر وردە وردە ئەمانە هۆکارێک دەبن بۆ دەرکەوتنی بەشێک لە بەهرەکانی و ئیتر بە تێپەڕبوونی کات منداڵ کەسایەتی بۆ دروست دەبێت. وەکو ئەوەی کە فرۆید دەڵێ منداڵ لە 5 ساڵی سەرەتا کەسایەتی بۆ دروست دەبێت. کەواتە ئەو 5 ساڵی سەرەتا زۆر گرنگە ئێمە کاری لەسەر بکەین. ئێمە دەبێت ئەوە بزانین کە یاری کردن یەکێکە لە پێویستیەکانی منداڵ، بەڵام یاری ئەو یاریە ئەلیکترۆنیانە زۆر جارە لەوە دەرکەوتووە کە کێشە بۆ منداڵ دروست دەکات. منداڵ هەتا دەکرێت هەر یاریەک دەیکات با جەستەی لەگەڵی بەرکەوتنی هەبێت، با گوێی لەگەڵی بەرکەوتنی هەبێت، با بینینی هەبێت، با هەموو ئەو هەستانەی تێکەڵ بە یاریەکە بێت. بەڵام نەکو ئێمە لە دوو یاریەکدا بنێ بەس چاوی ئەو منداڵە کار بکات، چونکە مرۆڤ کە گەورە بوو پێویستە زیاتر چاوی بەکاربێنێت نەوەکو منداڵ. منداڵ پێویستە هەموو هەستەکانی ئیش بکات. ئێستا سەدان منداڵمان هەیە ڕۆژانە لە دیار یاریە ئەلیکترۆنیەکان دادەنیشن، چاویان کێشەی نیە، بەڵام گوێیان لە دەنگێکی بەرز بێت کێشەیان بۆ دروست دەبێت، تووشی خەوزڕان بوونە، تووشی ئەوە بوونە کە چاوەکانیان لاواز بە. سەیرکەن لە ڕابردوو لە ساڵی هەشتاکان هەموو هەولێرت کردبایە چوار دوکانی چاویلکە فرۆشی تێدا نەبوو. ئێستا هەموو منداڵێک لە ماڵێکدا گەر چوار منداڵ تێ منداڵێکت چاویلکە بەکاردێنێ. هۆکاری چیە؟ هۆکاری ئەو تیشکە زیان بەخشانەیە کە لە تیڤیەکانەوە یان لە مۆبایلەکانەوە بەری دەکەوێت، یان ئەو گڵۆپانە، یان ئەوەی کە ئەو منداڵە بەرکەوت نییە. کەواتە تۆ دەبێت تەندروستی منداڵەکەت ڕابگریت، ڕۆژانە تاقیکردنەوەی لەسەر بکەیت، بڵێ کوڕم. ئەزانی چاو زۆر گرینگە، ئەگەر هەستی بە گرنگی چاو نەکرد تۆ پەڕۆکێکی لە چاوی ببەستە و بینێرە بۆ شوێنێک و بیهێنەوە. دوای ئەوەی بڵێ ئێستا کە چاوت نەیدەدیت چ هەستێکت هەیە؟ هەست دەکەیت گرنگی چاو چییە؟ با هەست بەو شتانە بکە، بە گرنگی ئەو شتانە بکە، بەڵام بە شێوەیەکی کرداری تۆ ئەگەر ڕاهێنانت لەسەر کردی ئەو منداڵە هەست بۆ گرنگی دەکا، لەوە تێدەگا کە گرنگی ئەو ئەندامانە چییە و پێویستە تا چەند بە تەندروستی ڕای بگرێت. ئەوەی کە گرنگە دایک پێویستە لەوە تێبگا گەورەترین سەرمایەگوزاری ئەوەیە کە لە بواری پەروەردەدا بیکا. دایک و باوک نابێت شەرم بکات لەوەی کە منداڵەکەی کێشەیەکی هەیە بچێتە لای کەسانی پسپۆڕ و شارەزا بۆی کە ئەو کێشانە چارەسەر بکات لە ڕێگای سیمیناری لەو شێوەوە هەوڵدا بەشێک لە کێشەکانی چارەسەر بکات. ئەوەی کە گرنگە ئێمە لە دوای ئەم سیمینارە خولێکمان هەیە ئەو خولە بۆ هەموو ئەو دایک و باوکانەیە کە دەیانەوێت منداڵەکەیان ئامادە بکەن بۆ ساڵ یەکەمی خوێندن ماوەیەکە لە پشوودان ئێمە لە ڕێگای ئەو خولە سێ ڕۆژە بە پێی کاتی دایک و باوک دایک و باوک ڕادەهێنینە سەرەوەی چۆن کاتی منداڵەکەی کۆنترۆڵ بکات چۆن ئامانجێک بۆ ئەو ساڵەی دابنێت و چۆن بتوانێت کاتەکانی ڕێک بخات و بە شێوەیەکی زانستی و دروست ئێمە قسەی کۆمەڵێک کەسی شارەزا و پسپۆڕ و بە ئەزموون ئەخەینە بەر دەستی دایک و باوک ئیتر دایک و باوک بێ لێزانی و مامەڵە لەگەڵ ئەو منداڵە دەکات و هەوڵدەدا لەو تەمەنە بە سەر هەموو بەربەستانەدا زاڵ بێت کە لە خوێندن و لە دەوروبەری و لە ناو کۆمەڵگا بۆ منداڵەکە دروست دەبێت.